دانیشتوانی شارۆچکەی زاخۆ ناوی دەلالیان بۆ ئەو پردە دێرینە داناوە وەک دیمەنێکی جوان لە شارەکەیاندا کە بەردەوام شوێنی پیاسەی ئێواران و کۆبوونەوەی خەڵکی ئەو شارە و میوانەکانێتی. خەلکی زاخۆ حەژێکردنەکە تایبەت بۆ بۆ vê deverê بۆ vê pireya hey em çend naveka dibêjînê em dibêjinê pira mezin em dibêjinê pira berî em dibêjinê pira delal cihekê canê jivan û pêgihiştina heval û biradera ye gelek ji me cara muhtacî dîtina hevalekî bid em li vê rê digihîne êko du nuqte dal leye. پردی دەلال لە زاخۆ پێشی دەوترێت پردە گەورەکە یان پردە بەردینییەکە. پێنج کەوانەی قەبارە جیاواز لە خۆ ئەگرێت کە دیمەنێکی سەرنجڕاکێشی داوە بە پردە بەردینییەکە و بووەتە یەکێک لە شوێنەوارە دیارەکانی شارەکە. Pira delalê ji wan piran e ku li dîf wan dimahîk pê zanîn ku ew dîrasat li ser hat kirinê ku li ser demê împaratoriyeta Bîzantî hat bit avakirinê. Çê dibitin wî wextî du împaratoriyet hebîn li vê mintaqê Bîzantî û Sasanî bîn. Renge hunerê wê nêzîkî wî serdemî bitin. شوێنەوارناسانیش پێیان وایە پردەکە پەیوەندییەکە لە نێوان ئانادۆڵ و میزۆپۆتامیادا. پرەک بی بۆ گرێدانا دوو هەرێما، دوو دەڤەرا، هەرێما منتەقا ئەنادۆڵ و منتەقا میسۆپۆتامیا، ئەف یان ئالێ ڕۆژئاوا و میسۆپۆتامیا دا گرێدانەک هەبی، یان ڕێکەکێ لەشکەری بی، هەردووک لەشکەرت بیزانتی و ساسانی توێ فترێ دا شەڕ هەبیت وی وەختی داژیک ئەف دەڤەرە وەکی سنووری تات کارینانێ، یان ڕێکەکێ بازرگانی بی ڕێکا ئاڤرمیشی بەس نە ڕێکا سەرەکی. دوای چەندین سەدە هێشتا ئەو پردە بەردینییە خەڵکی ناوچەکە بەیەکەوە ئەبەستێتەوە، چونکە میوانی زاخۆیەکان و خەڵکی زاخۆش لەسەر ئەو پردە یەکتری ئەبینن. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا.